تۆ کوردی ئینجا موسوڵمانی یا موسوڵمانی ئینجا کوردی؟ ئەم پرسیارە وەک ئەوە وایە بڵێی من ڕیشم سوورە ئینجا پێستم سپییە یان پێستم سپییە ئینجا ڕیشم سوورە. هەندێک جار خودی پرسیارەکە هەڵەیە. یەکێکیان پەیوەندی بە ڕەنگی مووەوە هەیە، ئەوی تریشیان پەیوەندی بە ڕەنگی پێستەوە هەیە. بۆیە نەتەوە و کوردبوون شتێکە و ئاین و موسڵمانبوونیش شتێکی تر. هەروەها خوای گەورە دەفەرموێت، وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا، واتە ئێمەی لەسەر نەتەوە و زمان و شێوەی جیاواز دروست کردووە. وە ئەگەر ئێمە بڵێین کوردین ئینجا موسڵمانین هیچ کێشەیەک لەم قسەیەدا نییە، چونکە ئەوەی کە ئێمە کوردین ئەوە هەڵبژاردەی خوایە. بەڵام ئەوەی کە ئێمە موسوڵمانین ئەوە هەڵبژاردەی خۆمانە. بۆیە لە کۆتاییدا دەپرسم ئایا بژاردەی خوا پیرۆزترە یان بژاردەی ئێمە؟